بۆچی هەندێک کات ژنان وێڕای ئەوەی کە لە پەیوەندییەکی پڕ لە توندوتیژیدان بەڵام هەر بەردەوام دەبن؟ ئایا کۆمەڵگە ڕۆڵی هەیە لەو بڕیارەدا؟ بۆچی دەبێت ژنەکان بەو بارودۆخەیان ڕازی بن؟ لەم جۆرە پەیوەندیانەدا لەوانەیە ڕۆژێک نەڕوات بەبێ ئەوەی دەنگ بەرزکردنەوە و لێدان و ئاشکەنجەدانی تێدا نەبێت. بەڵام لەگەڵەوەشدا هێشتا ژنەکان ئەوە ڕەت دەکەنەوە کە بڕۆن و خۆیان لەو بارودۆخە ڕزگار بکەن. بەڵام ڕاکردن لە بارودۆخەکە بەو شێوەیە سادە نییە، نەک تەنها بۆ یەک کەس بەڵکو بۆ هەموو ئەو ژنانەی کە لە جیهاندا تووشی توندوتیژی دەبنەوە. هەمان شتە جا لە لایەن هاوسەرەوە بێت یاخود هاوبەشێکەوە بێت، وێڕای ئەوەی کە تووشی بارودۆخێک دەبنەوە کە تێیدا بەبەردەوامی سوکایەتیان پێدەکرێ و ئەشکەنجە دەدرێن، کەواتە دەتوانین بپرسین نهێنی ئەو مانەوەیە چییە؟ توندوتیژی هاوسەرگیری بێت یاخود بەوەی هاوبەشێکەوە بێت لە چەند شێوەیەکدا خۆی دەبینێتەوە. یەکێک لەو شێوانە بریتیە لە توندوتیژی جەستەیی کە لە سادەترین شێوەیدا کوشتنی لێدەکەوێتەوە. هەروەها توندوتیژی سێکسی کە بەهۆیەوە لایەنی دووەم بەبێ ڕازیبوونی خۆی دەستدرێژی دەکرێتە سەر. بەڵام تەنها لەم دوو شێوەیەدا خۆی نابینێتەوە، بەڵکو چەندین شێوەی دیکەی هەیە، لەوانە توندوتیژی دەرونی و کۆمەڵایەتی و ئابووری بە جۆرە جیاوازەکانیەوە. لەگەڵ هەموو ئەمانەشدا ئەم ژنانە هێشتا بیر لەوە دەکەنەوە کە پاساوێک بۆ مانەوەیان بهێننەوە و بەرگری لێ بکەن. ئەوەش پرسیارێکە کە مێشکی زانایانی سەرقاڵ کردووە کە بۆچی دەبێت بەو بارودۆخە ڕازی ببن. بۆوەڵامدانەوەی ئەم پرسیارەش زانایان گەیشتنە بیردۆزێک کە پێی دەڵێن تەنافر المەعرفی، کە باز لە ناو ناخ و دەرونی ئەو قوربانیانە دەکا و پێیان وایە کە ئەوانیش دەزانن مانەوە لە ناو بارودۆخێکی وەهادا گونجاو نییە، بەڵام باوەڕیان وایە کە دەبێت پەیوەست بن بەو پەیوەندیەوە. ئەوەش وا لە قوربانیەکان دەکات کە دان بەو توندوتیژیەدا نەنێن کە بەرامبەریان دەکرێت، چونکە پێیان وایە کە ڕۆژێک دێت هاوبەشەکەی باشتر دەبێ و وێڕای ئەوەی کە بارودۆخەکەی بەکەم سیر دەکا و پێی وایە کە لەوە خراپتر هەیە. هەموو ئەم پاساوانەش دەگەڕێنەوە بۆ ئەو بارودۆخە کۆمەڵایەتی و ئابوریەی کە کەسی قوربانی تێیدا دەژی. هەروەها ئاستی خوێندن و پاڵپشتیکردنی خێزان و کەسانی نزیک ئەوە کارێکی گرنگن بۆ ئەوەی چیدی پاساو نەهێنێتەوە. لە هەموو ئەمانەش گرنگتر ئەوەیە کاتێک ژنێک لە هاوسەرەکەی جیا دەبێتەوە، کۆمەڵگە بە چاوێکی دیکەەوە سەیری دەکا و بەوەش کاریگەریەکی دەرونی و کۆمەڵایەتی خراپ لەسەر کەسەکە دروست دەکات. ئەمانەش هەمویان هۆکارن بۆ ئەوەی کە ژنەکان بڕیار بدەن لەو بارودۆخەیە بمێننەوە. کەواتە تۆ پێمان بڵێ چۆن بتوانین چارەسەری ئەوە بکەین و ژنەکان لە گیر و گرفتە توندوتیژیەکان ڕزگار بکەین.